هیوە ئەحمەد مستەفا بەرپرسی پێشووتری لقی چواری پارتی دموکراتی کوردستان لە سلێمانی دوای خۆپیشاندانەکانی ساڵی 2011ەوە بەرەو هەولێر ڕۆشت و لەوێ نیشتەجێ بوو. پێش چوونی بۆ هەولێر لەلایەن دادگای سلێمانیەوە بە تۆمەتی کوشتنی خۆپیشاندەرانی حەڤەی شوبات داواکرا بوو. دۆسیەکەی هیوە ئەحمەد هیچ بەرەو پێشچوونێکی لە دادگای سلێمانی بەخۆوە نەبینی بوو، بە بڕیارێک کە لە سەرووی دەسەڵاتی دادوەریەوە بووە. دۆسیەکەی دەگوازرێتەوە بۆ دادگای هەولێر، بەڵام دادگا بڕیاری بێتاوانی بۆ دەردەکات. وەک لە وێنەکەدا دەیبینن لە کاتی چوونی هیوە ئەحمەد بوو هەولێر، پاشان بوونی بە بەرپرسی لقی شەقڵاوەی پارتی، ئەم دادوەرانەی هەولێر سەردانی دەکەن. هەر ئەو کات چەند میدیایەک باسیان لەوە کرد کە وێنەکان ئاماژەن بۆ ئەوەی دۆسیەکە دابخرێت. باوکی شەهید ڕێژوان یەکەمی شەهیدی خۆپیشاندانەکانی حەڤەی شوبات دەڵێت ڕۆڵەکانی ئێمە بە فەرمانی ئەو لە بەردەم لقی چوار شەهید کران و بریندار بوون، ئیتر چۆن ئەوان بێتاوانن؟ وەک ئەو دەڵێت دادگا و یاسا بۆ خەڵکی بێدەسەڵاتە، نەک دەسەڵاتدار. ئەمانە یاسا سەروەردێ، ئەو یاسایە کە ئەوانی تر ئەمەلیدە مەبە ئێمە زانیمە بەیش سڵح ناکەین، ئاواریان برد بۆ ئەوی کە دۆستەی شەهید ڕێژوان لە سلێمانی و نەقڵکەن بۆ هەولێر. ئەمە کارێکی نایاساییە، کارێکە جێگای قوبوڵێ، کارێکی غەشە بە کوردیەکەی خۆمان بابڵین. دۆستەکان بردووە بۆ ئەوێ ئەوان لێ کۆتایی پێبێن و دۆستەی شەهید ڕێژوان داخەن. ئێمەش لە سلێمانی هەوڵمان داوە لەگەڵ پارێزەرەکانمان تانە لەو دۆستەیە بدەین و ئەگەر جارێکی کۆش بۆمان کرا داوا خەیکەینەوە. پارێزەری دۆستەی شەهیدانی حەڤەی شوبات دەڵێت هیچ پاسایەکی یاسایی نەبوو بۆ گواستنەوەی دۆسیەکە لە سلێمانیەوە بۆ هەولێر، بیانوەکە تەنها بۆ داخستنی دۆسیەکە بووە. حرەکە نایاساییە و پێچەوانی یاسایە زۆر زۆر ڕوون و ئاشکرایە، بەس گواستنەوەکە بە وەچوونی من هەر ئەسڵی گواستنەوەکە بۆ ئەوە بووە کە دیارە لێرە بێئومێد بوون کە ئەم دۆستەیە دابخرێت، چونکە بیانووی داخستنی نییە، بەڵگەکان زۆر ڕوون و ئاشکران. گواستنەوەکە بۆ ئەوە نەبووە لەوێ دادگایی بکرێ و لەوێ بەڕێی یاسایی ئەو تۆمەتبارە هەر کەسێکن بچێتە بەردەم دادگا و بچێتە بەردەم یاسا و لێپێچینەوەی یاسایی لەگەڵا بکرێ، بەڵکو گواستنەوەکە بە ئامانجی داخستن بووات. هەرو پارێزەرە دەڵێ گرروپێک لە پارێزەرانی خۆبە خش ئامادەی خۆیان نیشانداوە کە تانە لە بڕیارەکەی دادگای هەولێر بدەن. بۆ دەکەوێتە سەر کەسوکاری قوربانیەکان و ئەوەندەی من ئاگادارم بڵێ ئامادەن و دەیانەوێ و بنیازمان هەیە لە ڕێی گرروپێکی پارێزەرانەوە ئەگەر ئامادەی دوا بڕیار بدەن لە ڕێی کەسوکارەکەیەوە لە ڕێی گرروپێکی پارێزەرانەوە بە دواداچوون دەکەین و دەچین بۆ دادگای لێکۆڵینەوەی هەولێر و لەبەردەم دادگای تایبەتمەندی خۆیدا تەعەن لەو بڕیارە ئەدەین. لە خۆپیشاندانەکانی حەڤەی شوبات 11 کەس شەهید بوون و بە سەدان کەسیش بریندار بوون. تا ئێستا لەسەر ئەو دۆسیە هیچ بەرپرسێکی پارتی و یەکێتی لە دادگا سزا نەدراون و هەر یەکەیان بە بیانی جیاجیا دۆسیەکەیان داخراوە. بڕیار ڕامێک کێنێن؟ سلێمانی.